ئازەنیمە دووبارە سڵاوتان لەبێ هەندێک کات تابلۆ هوەریەکان تەنیا تێکەڵکردنی ڕنگ و کەرەستەیەکی بێدەنگ نین بەڵکو ئەبنە هاوارێک بۆ گەیاندنی پەیامێک جا ئەگەر پەیامەکە پەیامێکی نیشتیمانی بێ بێگومان جیاوازیەکی زۆری هەیە. ئەم تابلۆی کە بەدەستی منەوەیە ئەم تابلۆی لە نێو گەلەریەکەوە یاخود لە نێو پێشانگایەکەوە نەهاتەوە بەڵکو ئەم تابلۆی بە درێژایی ڕێپێوانەکانی شاری سلێمانی لە شەقامی سالمی شاری سلێمانی کە پشتگیری خوشک و برایانمان دەکرا لە ڕۆژاوای کوردستان ئەم تابلۆیە بە هەمان شێوە بەشداری کرد لەسەر شەقام و بەشداری کردووە بە درێژایی ڕێپێوانەکان خۆپیشاندەران ئەوانەی کە لە ڕێپێوانەکانە بەشداریانە کرد هونەرمەندان ڕۆشنبیران لەگەڵ ئەم تابلۆیە وێنەیان نەگرت وە ئەم تابلۆیە بووە ترێندی خۆپیشاندەران لە شاری سلێمانی. ئەم تابلۆیە لەلایەن خاتوونی هونەرمەند خاتوو دڵسۆز ڕەسوڵەوە کێشراوە. سڵاو دەبێ بەخێر بێیت باسێکم تابلۆیمان بۆکەیت چۆن ببیرت لەوە کردەوە کە ئەم تابلۆیە بنەخشێنی دووە چ هێزێک چ فەلسەفەیەک لە کەزی کچانی کووردا هەبوو کەوای لە تۆ کرد بابەتی سەرەکی تابلۆکەت بکەیت بە کەزی کچانی کورد. سڵاو خۆشحاڵم کە ئەبینم ئەمڕۆ ئیشەکەم لە میوانی کورساتە و میوانی تەواوی گەلی کورتە. ئەم ئیشەی من کە دەستم پێ کرد بە چوار کەزی کە بینیمان لە ڕۆژاوا لەلایەن درڕندەکانەوە کە وا پێشانیاندا کە ژن زەئیفە ژن توانای نییە ژن کردیانە بڕینی شەڕوانێک کە قژەکەیان نمایش کرد. دیارە ئێمە کرد بەو جۆرە بیترسێنینکەوە گەلی کورد یاخود ژنان بە تایبەتی بەو جۆرە بترسێنرێن دوور ببنەوە لە ئەو ئیتیمانەتەوەی ئەو وڵات ئەو نیشتیمانی کە خۆیان بیانەوە بیپارێزن دوورکەونەوە. بەڵام بە پێچەوانەوە ئەوە بوو کە تەواوی ژنان هەستان بە نمایشکردنی کەزیەکانیان کە بە جۆرێک لە جۆرەکەی ئیتیمانی نەتەوەی و کە هەمووی ئێمە ژن بەهێزین چونکە گەر بگەڕینەوە بۆ مێژوش هەر ئەوە نەتەوەی کورد یەکێک بووە لەو نەتەوانەی کە ژنانی کورد خۆشبەختانە چەندین ژنمان هەبووە کە لە سەدەکانی ڕابردووە بۆ نمونە عەبسەخانی نەقیبمانە بە میری سۆرانمان هەبووە فاتممان نەمۆ کە بە فاتە ڕەش ناوی ناوزەند ئەکرێت. ئەمانە هەمووی سەرکردەکانی کورد بوون و کە ژن بوون و هەروەها گەر بگەڕینەوە بۆی مێژووی کورد دیسانەوە کە لە مێژووی ئەرشیفی شاخ کە خاتوو هێرۆ ئیبراهیم ئەحمەدە ئەمانە هەمووی کە لەلایەن ژنەوە کە هەمیشە دوژمنانی کورد زانی وایان زانیوە نەتەوەی کورد بە تایبەتی ژنان بە جۆرێک بترسێنن بەڵام بەدڵ ژن هەمیشە بەهێز بوو توانێتی لە ڕێگەی کار و چالاکیەکانەوە بتوانن پەیامی خۆیان بگەێنن. دەستە خۆش بێت جابە من تابلۆکە خەمەوە شوێنی خۆی دواتر پرسیاری ئەوە بکەم هەستت چی بوو کە ئەم تابلۆیەت لەلایەن خۆپیشاندەرانەوە بەم جۆرە بەرزەکرایەوە و ئەوانەی کە لە ڕێپێوانەکانە لە شاری سلێمانی بەشداریانە کرد وێنەیان لەگەڵ تابلۆکەی تۆیان کرد. من زۆر دڵخۆش بووم چونکە بەجددی ئەم ساڵ ئەم هێرشەی کە کرا ڕۆژئاوا بە تایبەتی شاری سلێمانی سەلماندی کە هیچ جیاوازیەک نییە لە بینی هیچ گەورە و بچووک هەمووی بەیەک دەنگ و بەیەک ڕنگ هاتنە سەر شەقام بۆ پشگیری خوشک و براکانمان لە ڕۆژئاوای کوردستان. دیارە ئەمیش کە چینێک لە چینەکان هونەرمەندان و نووسەران کە تابلۆی کەزی کوردستانیان بەدەستەوە بوو زۆر دڵخۆش بووم بەوە و زۆرینەشی خۆی ئەهات بەلامەوە ینی داوای ئەکرد کە وێنەیەک لەگەڵ ئەم تابلۆیە بگرێت. زۆر هەستێکی خۆشم هەبوو ئەم کات زانیم کە میلەتی کورد چەند نەتەوە پەرستە چەند دڵخۆشە بەوەی کە هەمووی لەسەر جادە گربوونەوەیەکی نیشتیمانی و ئیتیمانی نەتەوەیان تێ هەیە. چونی هێنیەکە بووە پەیوەندێکی بەهێزە بوو لە نێوان ئەم تابلۆی تۆ و شەقام و خۆپیشاندەرانە. وەک گوتم کە ئەو نهێنیە گەورەی کە بینیم تێیە هەموو زۆر بەدەنگیەوە ئەهاتن یان هەبوو کە ئەمبینی بەدەستمەوەیە زۆر
چۆن بڵم هەستێکی جیاوازم ئەبینی زۆر سەرنجی ڕاکێشان بە حماسەتەوە ڕسمی منیان ئەگرت زۆرینەی زۆری یانیان ڤیددیۆیان ئەگرتم کە من ڕسمە بەدەستمەوە بوو منیش وەکو ئەم بەڕێزانەی کە تابلۆکان گرتو ئا بەناوکو پیشاندەرانەوە لەو سەر بۆ ئەو سەر ئەهاتم و ئەڕۆشتم ئەوە زۆر بۆ من دڵخۆش بوو بە مناڵ و بچووک و گەورە و پیرەوە بەرەو ڕووی من ئەهاتن داوایان نەکرد داوای یارمەتیانە کرد کە وێنەیەک بگرن لەگەڵ تابلۆکەم باشە تابلۆکە لای خۆتەوەیە باسێکی تابلۆکەم بۆ بکەیت چوار ڕنگ و چوار کەزی و خاتونێ بەڵێ ئەم چوار کەزیە کە دەلالە لە چوار پارچەی کوردستانەکە کە لە سەدەی ڕابردووە سەدەکانی ڕابردوو کە نیشتیمانمان دابەش کرا بە سەر چوار پارچەیە کە هەر چوار پارچە بە یەک دەنگ بە یەک ڕنگ هەستا بە هۆنینەوەی ئەم کەزیە و ئەم چوار ڕەنگەش کە بە چوار گۆڵکەلەویایە ئەمە شەر ڕەنگە و بەشێک لە ئاڵای کوردستانە کە ئەم دەموچاوەش کە ژنێکە ژنی شەمیشە بە واتای نیشتیمان کە دەلالە لە کوردستانە کات کە نیشتیمان بەم جۆرە گەربینەوە سەر ڕەنگەکانی تریشەوە هەم ئاسمانم تیادانەوە هەم شاخم تیادانەوە چونکە هەمیشە کورد پشت و پەنای گەورەی هیچ دۆستێکی نەبووە تەنهاوی کە دۆستی بۆ شاخەکانمان بووە کە هەمیشە شۆڕش و بەرخودانیان تیا کردووە باشە کام دیمەن لە بیری تۆیان ناسەڕێتەوە لە بیرت ناچێتەوە کاتێک تابلۆکەی تۆیان بەدەستەوە گرت و وێنیان لەگەڵاگرت هیچ دیمەنێکەیە کە زۆر سەرنج ڕاکێش بوو بێ لای تۆ ئەوەی کەم زۆر سەرنج بوو بەلامەوە مناڵێکی زۆر بچووک بوو بانگی کردم دادا کە ئاوڕماوە زۆر وتم گیانوام زانی شتێکم لێ کەوتووە وتی تخوا ئەتوانی ینی بە سوێنیەکی خوار کە وەکەوەی من نێڵم وتم گیانی من فەرموو ئەمە ڕسمەکەەوە زۆر زۆر ینی قورگم پڕ بوو لە گریان تۆرە مناڵێ بۆ جۆرە ئەوەنە ئیتیماینێتەوەیەتی و بتوانێت تابلوویەکی هوەری بخوێنێتەوە دەسێ خۆش بێت تا چۆن گرنگە هونەرمەندانمان کارە هوەریەکانیان تابلۆکان لە گەلەری و لە پێشەنگاکە بێنە دەرەوە چ شانۆگەریەکان لەسەر تەختەی شانۆ بهێنرە دەرەوە چ گروپی مۆسیقی لە نێو هۆڵەکانە بهێنرێنە دەرەوە کەمێک پێش سامە مەسەنام لە قەراغیمان لابوو باسی لەوە کرد کە چالاکیەکانی ترە هێنرێنە دەرەوە ئەمڕۆ چالاکیان هێنە سەر شەقام بۆ شەوی بەرات چەند گرنگە ئەم کارە هوەریانە لە نێو هۆڵ و لە نێو شوونە داخراوەکانە بهێنرێنە دەرەوە سەر شەقام پەیامەکانیان بگەێن من ئەمە شتێکی بیرخستمەوە ساڵانی نەوەتەکان هەمان شتە بوو کە کاتێک کوردستان ئازاد کرا زۆرینەی کارە هوەریەکان لەسەر شەقام ئەکرا و ئێستا وردە وەردە خەریکە و کولتورێتەوە ناومان زۆر دڵخۆشم بەوە چونکە هوەر پێشەندەری ئەوەیە کە تۆ لە ڕێگەی هوەرەوە بتوانانی ئەو پەیامی خۆتە بینگەێنی بە بینەر و زۆر دڵخۆشە بێگومان بە دڵنیاییەوە هەموو فەرقی نییە کە لە هەر بوارێکی هوەریابی گرنگەوەی تۆ بتوانانی کارەکانی خۆت بگەێنی بە بەرچاوی بینەر چۆن بڵێ ئاشتەوایەک لە بینی خۆت و بینەرایە کارە هوەریەکە و بینەرا دروست بکەیت بۆی ئەو کاتەوەکو ڕابردووە چونکە لە بینی نەوەتەکان و بۆ ئێستاە تۆزێک هوەر کپ کرا تۆزێ بێدەنگ کرا بەڵام خۆشبەختانە ئێستا وردە ئەبینین بە هەموو جۆرەکانیەوە هوەر خەریکە زین و ئەبێتەوە و چەکرەیەکی باشی کردو وردە خەریکە گەورە ئابێت زۆر باشە ئەم تابلۆیە تابلۆکەی تۆ مێژوێکی بخۆی تۆمار کرد لەسەر شەقام و لە ڕێوپیاوانەکانە بەشداری کرد ئەمە وێزگەکانی بوو و ئێستا لە نێو ستۆری کورسات مەگەزینە کۆتا وێزگی ئەم تابلۆی کوێ بێت کۆتا وێزگی ئەم تابلۆیە حەزەکەم ئەوەی کە بتوانم بیفرۆشم کە فرۆشتم نرخێکی باشی بنێ ئەو نرخەشم کە فرۆشە بیکەمە دیاری بۆ مناڵان و ژنانی ڕۆژئاوە دەستە خۆش بێت سپاس پەیامێکت هەیە بۆ ڕۆژاوای کوردستان و کۆتا پەیامی تۆ پیان ئەڵێم کۆڵ نێن هیچ کاتێک سەر بۆ دوژمن دانەنوێنن بژی بەرخودان بژی کورد و کوردستان دەستە خۆش بێت زۆر خۆشحاڵ بین سپاس بۆ تۆ لە کاتمان گرتی سپاس بۆ تۆش دەستە خۆش بێت زۆر سپاس